وەڵای ئەو ئیبراهیم وتی مانا برێن گچکە هەر بۆ ئەوایە ئەوە هەر ئەوها نەقوستان بووە. ئێ ئەوە چەند سارە ئەو 22 سارم بۆ حارە بەخێوی دەکەم. نەمام و عارەبانەی لۆ بکڕم ئەو هالە ئەلعانەکە. ئێستاش خوا خێری بەخشینی بنووسی ڕەبی خوایە سەد هەندەیان بداتێ خوا ڕەبی خوا خێریان بنووسی یا ڕەبی خوا لە بۆ خاتری گەورەی خۆت خوا هیدایەتیان بدا خوا زیاتریان لە مز بێتە دەرێ خوا لە بۆ خاتری گەورەی خۆت خوا ئەمە نەمان بوو یەکی دیشمان هەیە لە مارێ ئەوە چیژەکەش هەنە قوستانە چیژەکەشمان هەنە قوستانە بریم ئەو ئەلعان ئەمە دوومانێ دەست کورتین دەست مانا ئەومان نەبوو دەستمان نەبوو هەرکە اقتدارمان نەبوو هەرکەس عارەبانەش لۆ کوڕی بکڕم ئێستاش خوا خێرم گۆ بنووسی ڕەبی خوایە ئەلعان ئەو عارەبانەمانە برین دەتانم ئەگەر بچمە جێیەکی لە گەرە خۆی ببم و عارەبانەکەش سوار بی لە خوا لە جێیان بگەڕێ لە جێیەکی وها بیتن.